هەر یەکێک فەردێک لە فەردەکان خۆی بگرێ، کۆمەڵێ موسیبەتی هەیە، کۆمەڵێ ئاهی هەیە کە بۆی نەهاتۆتە دی، کۆمەڵێ ئاهی هەیە لەسەر شتانێ لە دەستی چووە، لە حاڵی حازریشا کۆمەڵێ موسیبەتی هەیە. بەچی ئەم موسیبەتانە ئێمە لەسەرمان لابچێ؟ چەند خاڵێک هەیە بە کورتی لە خزمەتتانا باسی ئەکەم، لە کاتی هەموو موسیبەتێکا بێ ئاگات لەمان نەبێ. یەکەمین دانە، یەکسەر پەلاماری دوعا بدە کاتێک کە تووشی موسیبەت بووی، هەر موسیبەتێک، حەتا ئەگەر موسیبەتەکە چاکیش بوو، زانیت دارایەکی زۆر گەورە ڕووی تێکردی، پەلاماری دوعا بدە کە خوا سەر لێ تێک نەدا، کە خوا غەڕات نەکا، کە تووشی هەڵە و کەموکوڕی نەبی بەهۆی ئەو دارایی و لەشساغیەی کە خوا پێ عەتا کردووی. لە قورئانی پیرۆزا داستانی پێغەمبەران علیهم الصلاة والسلام زۆر بەیان کراوە بۆ ئێمە. بیرکەنەوە لە ئەیوب علیه السلام، وأیوب اذ نادى ربه أنی مسنی الضر وأنت ارحم الراحمین. خوایە گیان تۆ خۆت ئەزانی ضر و ناڕەحەتی ڕووی تێکردووم و بەرم کەوتوو و تۆش ارحم الراحمینی، ئیتر هیچ ناڵێم یا ئیلاهی. فاستجبنا له، دوعا و ثەنایەکی لە حزوری خوایا کرد، خوا جوابی دایەوە. هەر ئەمەندە نا، وکشفنا ما به من ضر، وکشفنا به ما من ضر، هەرچی ضر و ناڕەحەتی هەبوو لەوە هەر هەمووی رب العالمین لەسەری لابرد. هەر ئەمەنە نا، وآتیناه أهله ومثلهم معهم رحمة منا وذکری للعابدین. چەنێ شتی هەبوو هەموویمان دایە، هاووێنەی ئەوەش ئەوەندەی ترمان دایە، واتە دووقات پێمان عەتا کردەوە. لەبەرئەوەی تەوبەی کرد، لەبەرئەوەی گەڕایەوە، لەبەرئەوەی دوعای کرد، دەرگانەی خوای ون نەکرد لە کاتی موسیبەتا. ئەمە تەنها بۆ ئەوە نا، وذکری للعابدین، ئەمە یادێکە ڕەحمەتی خوایە بۆ ئەو، ذیکرایە بۆ هەرچی ئیماندارانە کە تێبگەن لە کاتی موسیبەتا دەستەکانیان بەرزکەنەوە. یەکەمین کارێک کە تۆ ئەیکەی موسیبەتێ ڕووی تێکردی، دەستەکانت بەرزکەرەوە لە حزوری رب العالمینە. دووهەمین دانە، پەلاماری نوێژ بدە. یەکێک لەو سوننەتانەی کە فەرامۆشە لە حەیاتی ئێمە، موسیبەتێ ڕوو تێئەکا، نیعمەتێ ڕوو تێئەکا، پەلاماری نوێژ بدە. لە فەرمایشتی صحیح هاتووە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ اذا حزبه امر فزع الى الصلاة، ئەگەر شتێک بهاتایە ناڕەحەتی بکردایە، هەر کارێک کە بەلایەوە گرنگ بوایە ڕووی تێ بکردایە، موسیبەتێ بوایە، هەر شتێک، فزع الى الصلاة، ڕای ئەکرد، پەلاماری ئەوەی ئەدا کە نوێژەکەی جێبەجێ بکا. عولەما فەرموویانە هەندێ لەم نوێژە بریتیە لە نوێژی حاجە، بۆ هەر کارێ چووی ئەم کارە جێبەجێ ئەکەی دوو ڕکات نوێژەکەی. هەندێ فەرموویان نا، ئەم نوێژە موتڵەقە، هەر موسیبەتێ لە هەر کات و لە هەر سەعاتێکا ڕووی تێکردی، یەکسەر بیرت نەچێ بڕۆ دەستنوێژ بگرە و نوێژکە و لە سوجدا هاوار کە یا ئیلاهی موسیبەتێکە ڕووی تێکردووم تۆ خۆت سەرپەرشتیم کە بمدەرە دەستی خۆم. سەدەقە و چاکەکاریەکان، والصدقە تدفع البلاء، سەدەقەکان چاکەکان، تطفئ غضب الرب، توڕەیی خوا ئەکوژێنێتەوە، بەڵاکان لەسەرت لا ئەبا. بۆیە ئێمە ئیماندار ئەبێ زۆر هوشیار مامەڵەکەین، ئەبێ زۆر عاقڵانە مامەڵەکەین کاتێک کەوا ئەم سەدەقەی کە ئەیکەی بزانە چۆن ئەیکەی. ئیمامی غەزالی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمووی لە خۆتەوە سەدەقە مەکە، بوەستە، بوەستە، بوەستە بزانە ئەم سەدەقەیە بۆ ئەکەی. هەندێ جار بچووکترین سەدەقە تووڕەیی خوا ئەکوژێنێتەوە. کە ئەڵێم بچووکترین سەدەقە، لە سەدەقە وا مەزانە تەنها بریتی بێ لە پارە، نا، زەردەخەنە بەرامبەر بە موسڵمانێک جاری وایە توڕەیی رب العالمین لە تۆ، لە کردەوەکانی تۆ ئەکوژێنێتەوە. جاری وا هەیە دڵخۆشکردنی ئیماندارێک، دڵخۆشکردنی مناڵێک، دڵخۆشکردنی ئافرەتێکی بێوەژن، هەتیوێک، نەدارێک، ئەزانی چەند پلەت بەرزەکاتەوە و چۆن بەڵا لەسەرت لا ئەبا. کۆتا شت لە خزمەتتانا ئیسترجاع زۆر گەورەیە، انا للە و انا الیه راجعون، لە هەموو موسیبەتێکا لەسەر زمانە بێ، لەگەڵ ئەوە پەلاماری دوعا ئەدەی، لەگەڵ ئەوە پەلاماری نوێژ ئەدەی، پەلاماری سەدەقە ئەدەی بۆی موسیبەتت لەسەر کەم بێتەوە. هاوار کە بە زمانت انا للە و انا الیه راجعون. تەواوی تەوەکولی حەقیقی و عەقیدەی حەقیقی لەناو ئەم وشەیە. من هی خوام، ئێمە هەموومان هی خواین، لامەکە لامی تەملیکە یەعنی موڵکی خواین تەواو، تەنها بۆ لای ئەویش ئەگەڕێینەوە. واتە هەر شتێکم بەسەر یێ من خاوەنەکەم ئەوەی بەسەرا هێناوم و پێم قەبووڵە، پێی ڕازیم، تەوبە ئەکەم و ئیستیغفار ئەکەم و ئەگەڕێمەوە لای ئەو، ئیتر چ باکمە لەوەی هەرچی مەسائیبە ڕووم تێ بکا. عەزیزانم.